هەموو کات باڵا پشتیان دەکەین لەگەڵ دەستەی هاندەران و بەتایبەتیش پارێزەر سەفین ئەلعەقی ئیشی جوانی کردیە و یعنی جێگای خۆی کردەوە لە ناو شاری هەولێر. بەڕاستی ئێمەش دڵخۆشین، پێشبینیشم ئەوەیە ئیشاڵە 3-1 دەبینەوە، ئەو پێشبینی منە. باشە ئەگەر پێم بڵێ چی بکرێتن بۆ ئەوەی زیاتر هاوکاری یانەی وەرزشی هەولێر بکرێت و ئەنجامەکانی باشتر؟ بەخوای ئیشاڵە هەموو دەوڵەمەندەکانی شاری هەولێرێ چاو لە سەفین پارێزەر دەکەن. ئیشاڵە عەزم لێ هەموو وەکیوان دەست بەکار بن و خەمی شارەکەی خۆیان بی. بەڕاستی لەو یەک دوو ساڵەیە من ئەو کابرایان بینیە، یعنی شتی زۆر جوانی لۆ هەولێر کردی و دایمیش دەبەخشی. ئەلعەقی دڵخۆشم بە ئاستی یانەی وەرزشی هەولێر لە یاری یەکەمدا بە ئەنجامێکی باش و لە دەرەوەی یاریگای خۆی کە لە دهۆک بەڕێوە چوو بردیەوە. ئەوە چاوەڕوانیتان لەوەیە کە یاریزانە نوێیەکان یانەی هەولێر هەموو ورەمان بەرزە، هەموو ورەمان بەرزە و لەو یاریەش گەشبینین بەرامبەر مینای. سپاست دەکەم، دەستت خۆش بی. بەڕێز.